سرچاوەیەك لە فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی حکومەتی هەرێمی کوردستان بە تۆڕی میدیای ڕووداوی راگەیاند لەسەر داوای حکومەتی هەرێمی کوردستان تورکیا بڕیاری داوە هەموو هاوکاریەک بکات بۆ گەڕاندنەوەی تەرمیە و قوربانیانی لە دەریای ئیجە داخنکان. ئەو سەرچاوەیە گوتیشی بۆ مەبەستە هاوانگی تەواو لە نێوان حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی تورکیادا هەیە بۆ ئەوەی ئاسانکاری بکرێت بۆ گەڕاندنەوەی تەرمی قوربانیەکان. بە گوێرەی ئەو زانیاریانەی کۆنسوڵگەری گشتی تورکیا بۆ فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی ناردووە، یەختێک کە ژمارەیەک پەنابەری نایاسایی هەڵگرتووە لە دەریای ئیجە نزیک پارێزگای ئیزمیر نقومبۆ و پۆلیسی کەناردەریەکان بەهانەیانەوە چوون و 25 سەرنشینیان ڕزگار کردووە کە 23یان هاوڵاتی هەرێمی کوردستان و تاوەکو ئێستاش 13 تەرمیان دۆزیوەتەوە کە ئێستا لە دادی پزیشکی ئیزمیرن. هاوکات با قسەی ڕزگاربوانی ڕووداوەکە 13 کەسی دیکەش بێ سەر و شوێن و پرۆسەی گەڕان بەدوایاندا بەردەوامە.